سلام عليكم ام كاتم باش بيت هاوريان بو ايوا امرو باز الكترونيتي بلوك نو فيديو دا كاين لا يوتيوب كا يوتيوب تنقران كاري كي بم دو انا زياد كرد ولا كاتي بلوك نو فيديو كان ما تن سودي كي هي بو ايما بيجو دس بيب كان سردا تكا سبسكرايب قناه كما ممكن وزنقولو كا تشالاك بكم بو بيني فيديو كان دا هاتومات فيديو كان من هم زورن وان شاء الله فيديو زياد ريش بريا اما همو اون ویدیو یعنی هتا کو استاکه همانه و ویدیو نوازه تریش بره ویا مجده یکیش بو کسان که سبسکرایبی چنالک من دکن چنالک من اگر بگه به 1000 سبسکرایب او دیاری ده بخشین و بو کسانه که سبسکرایبی چنالک من کدوه و ام چنالشم بو تاقی کرنو بکر دیرم دست لام ویدیوی داده گریم کامیله ام کویا و دواتر اپلود ویدیو دواتر اون پنزره ما با دکریت و دلیت سلیکت فایل واتا تو ویدیو دیاری بکن و ویدیو که ما مونتاژ کرده و ویدیو کهش یکم زیر اپلود تو لی یوتیوب ویدیو که من درباره نزگوتی آلتو نه تایتل ایک بود داده نیم بونم ندارش نزگوتی دیسکریپشن نسره وات او باسی او ویدیو دکه یا خود من او لینک دادنه مدوات دنسه التون مس گو دتواین دیسکریپشن واتا تو ام ویدیو باسی که او ویدیو دکه لی دسکریپشن یا خود لینک کانی ویدیو کاند لیر دادنی هر بابتی که تر و باشا تن هشتاگی کش بکر بینی لکاتی ویدیو کان بونو منه اما آلتون هشتاگی ترش چنالک من جاسم قاسم و هشتاگی ترش بدانی با زیاده اویش با کردیش بی یا خود کردستان هر هشتاگی که تایبت بی با ویدیو کد اما تایتل اکم و باشتره نوسین اکم من با کردیش دانی دنوسین مز گ دی ناو که ما بوده ناو دسکریپشن شما بوده ناو و دواتر دی ناو اکوانا ثمبنیل واتا وینه گلسر ویدیو که دانید که زوربه ویدیو که ما پیوسته باو وینه ما که لسر ویدیو که ما دادنید من ام فوتویم آماده کردوا اوپن باشا دواتر پلیلیست واتا اگر پلیلیست ما هبیر ما تنام پلیلیستم هیا همو ویدیو کان دادنیم یا خود دتوانی را پلیلیست یکی نوی دانیم من اما دادنیم و دواتر ام دو بشه یا دلیت ای ویدیو کت با من داد داشت یا خود نخیر با من داد ناشد و باشتر نخیر دانی دواتر لکوانه دارید بلی او ویدیو با خوار 18 سال ببینید یا خود نخیر بو سر و 18 سال امش باشا نو امش یعن نو بی و امش یعن نو بی زیادر بیند ما دوید چکر اگر یز داگرین ویدیو کن من زربه قفل نوید لن باشش یعن مای ویدیو کپشن و اتا پیجو ویدیو که دست بکی اگر ریکلام لنا ویدیو کند ها بید او با بینر کند بلی که من ریکلامم هیا و ایمه ریکلام مانیا و بشه کتریش ام تاک بو بیس کردینی ویدیو که ما بونم نا ویدیو که ما نزگو تا دنوسین چند تاک اگ دادنی هر با اردیر اولیر اسلام
بابا کجشان دیگه میشه؟ ولا باشی تاک دەتوانی هەتا 500 وشە لێکوانە بنووسیت. من ئەوەندە تاگە دەنووسم و دواتر لێکوانە دەڵێ ڤیدیۆکەت ئایا وەردەگیر بۆ سەر زمانەکانی تر، ئەمە هەتاکو ئێستاکە بۆ زمانی کوردی بەردەست نییە. ئەمەش هیچ، ئەمەش کاپشن، واتە بە چ زمانێکی شێوازێک بێت، ئەمەشیان زۆر گرنگ نییە. ئەمەیان دەتوانی شوێن بۆ ڤیدیۆکە دانێن. بۆ نمونە ڤیدیۆکەت لەکوێت تۆماکرە؟ بۆ ئێمە دەنووسین ئەر یاخود دەتوانی داشینەنێ و دەتوانی لێکوانە ئەم دوو بەشەماهەیە ستاندارد یوتیوب لایف لایس واتە ڤیدیۆکە تایبەت بێ بەخۆت، نەک کەسانی تر بەکار بێنەوە با تایبەت بێ ئێمە بەخۆمان. دواتر لێکوانە کەتەگۆریمان هەیە ڤیدیۆکە تایبەتە بەچی، ئایا فیلم و یاریە یاخود سەیارەیە، میوزیکە، ئاژەڵە، وەرزشە، گەشت و یاریە، خەڵکە، کۆمیدی، ئینتەرتەینمنت. بۆ ئێمە شتێکی وا گرنگە ئێمە دەنووسین ئیدجوکیشن، زانیاری. لەم بەشەشیان دەڵێت ئایا هەم کۆمیەتێکت بۆ بێت؟ بەڵێ، من هەموم دەوێت و تۆ بیت یاخود نوێ ئەوانەی نوێ بێتە سەرەوە با نوێکان بێتە سەرەوە. ئەمە لە بەشی دیلەیس هەموو بەشەکانمان پڕ کردەوە. دەینە بەشی دووەم، ئەویش ڤیدیۆ ئێلمنت. ئەم دوو بەشەمان بۆ کارا دەبێ، هەتاک و چاوەڕێ دەبین. ئەمە ڤیدیۆکەمان سەد ئەپەلۆد بووە، هێشتان ئێزدیەکەی ئەپەلۆد نەبووە. کاتێک کە ئێزدیەکەی ئەپەلۆد دەبێ، ئینجا ئەم دوو بەشەمان بۆ دەبێتەوە. چاوەڕێ دەکەین تاک و بۆمان دەبێتەوە، ئینشاڵە ئەویش باز دەکەین. ئێستا کە ئەمە بەشی ئێزدیەکەی واتە، ئەمە ئێستا ئێزدیەکە ئەپەلۆد بوو. ئەم جارە ڤیدیۆکەمان ئێشدی بەخۆی. ئێستاکە چاوەڕێ دەکەین، دەڵێ پرۆسیسینگ ئێشدی ئێزدیەکە تەواو بۆ کۆمپلیت بووە. ئەم دوو بەشەمان بۆ کراوە. ئەمەیان بۆمان ناکرێتەوە، نازانم. ئەمەیان زۆر بەمان جارێ پێویستمان پێ نییە. ئەمەیان دێنە بەشی ئاد سکریمە هەیە کە بۆ نمونە ڤیدیۆیەک و چەنالەکەمان بۆ بینەرەکەمان دیاری دەکەین. من ئەمە دیاری دەکەم و ئەمەشیان پێ دەڵێ لە چەند کات مە وا باشە ها هەتاک و شێوەی نۆرماڵی خۆی بێت. ئەوە تاوێ ئەمەیان سەبسکرایبی چەنالەکەتە دەتوانین بینیت و ئەمەشیان دەهێنە ئەپوانە یاخود شتێکی تریش بۆ زیادەکەی. بزانین شتێکی تر زیاد نێ چییە بە لێرە. بزانین چەنال ڕسمیەکەمان دەهێنین. بەڵێ ئەوە تانێ. بەڵام دەرێ لێرە کەستەم ویر دەتوانی نامەی بۆ بنێر یاخود شتێک لێرە ئەمە لێرە و باشە هەر بۆ نمونە ئەمە زیاد دەکەین، بەڵام ئەمە باش نییە با ئەمە لادێ. یاخود ڤیدیۆیەکمان دەتوانین بینین. کۆ پلەیلیست یاخود ڤیدیۆیەک بەخۆی بە شێوەیەکی ئۆتۆماتیکی ڤیدیۆیەکمان بۆ دیاری دەکا لە کۆتایی سکرینەکەمان. واتە بۆ نمونە لێرە ئاوە ئەمە چەناڵی بۆمان دیاری دەکەن لەگەڵ باشترین ڤیدیۆ لەگەڵ ئەو ڤیدیۆیانی داهاتوو بڵاویەکەین دێتە یەکوان بە شێوەیەکی ئۆتۆماتیکی. دواتر
سیف داده گری. ام باش شمان سعی کی کس کلی در آوا تمام بود دواتر ات کرد ماه. اما شیام باشه که گرینگ بو زیادتر بینر بونی ویدیو کن من. با نمونه آن در لب دستا ویدیو کد آن ده. بهت کاتی دتوانید با ویدیو دیاری کم. با نمونه آمده اینم. آها کاتی ایم سید ویدیو دکه ام نوشی نم بودید. او زیاد پیدا نیست سجست. و اتا وکو برید و بیرهی نانه و یا خود پیش نیار کرده. دتوانی پینت دتوان پینت زالی کنه دوباره بکی تو بینید اما آتکات پلیلیست که ما دینید که همو ویدیو کنه و دواتر لیکوانه ویدیو کتر لیکوانه ویدیو کتر ما دینید اما بی اما یک دو سه چهار و لیکوانش ویدیو که من با اوه بید باش استا یک دو سه چهار پینت اما همو دیاری که دتوانی دلیتی بکنی اگه بکنی به شش نتوانی نه داری تو توال پینت زیاد بکاری نه امش سیف و دواتر اوا ویدیو الیمنت من تا بود دین بشی چک و اتا اگر ویدیو کت کپی رایت لسر به یا خود میوزیک یا خود ویدیو که کپی رایت بی اما ام ساعت شینت بوند سر دبید در تو این بلاوی که بلا هم ویدیو کت دبید کپی رایت اما مشکلی یکی گوری هر اثر که یوتیوب کنه کات این ویدیو بلا دکنه یا خود بتایی بتی زیادر میوزیک کپی رایت لسر اگر ام چیکا شین بو او ببی دودلی بلاوی که حالا من گسور بو او بلای مکو پرو ویدیو که یا خود دنگ که بگورا انشاءالله ویدیو که دیاتر اگر اما سور بو چون تاکیو کن انشاءالله دمش بازده کن دوات دینا فیزی بلای اما کوتا بشی بلاو کنوی ویدیو که یا دلیل کنه آیا پبلیکش بی واتا تنها تو او کس دیاری که بخود شیری که بیدینی تنها یا خود انلیست و حتی تنها به خود بدینی یا خود پابلیک همو کسی بدینی لیرشان سید از این سید پریم و حتی پیش روی ویدیو که بلاو که تو وکو وینه یک ریکلامی بیتا سره پیش روی بلاو که تو هم رسمه دبیم بلام نتوان ویدیو که بدینم بوی او کاتت بوناو من پابلیش داده گرم والی کوانا سیجنالی نتیه لیکوانا کاد بو ویدیو که داده گری بو نمینه استاکا بیستی مانگه ده توان بیستو یکی مانگ و ساعت سن داینه و اتا بیانی ویدیو که بلا بپیتا من اوام نوی ام ساعت دنوسم سیف پابلش من استا دمی بلا بپیتا و الیکوانش همو توابو بشی دیتیالس ویدیو الیمنت چکن چیک و الیکوانش تاو دوید و ویدیو کش من کمپلیده هیچ مشکلیه که نیه و تنها پابلیش داده گرینو چاوره دکین تاکو بلاو دوید و استاکش سیری دکین اما او سجست بو مند اینترنت تا که من زور زور خرابه با کوالیته که بینه 360
ئێستاکە ئەمەی کۆتایی بزانین چما بۆ دیاریکردی؟ ئەوەتانە سەبسکرایبی چەنەڵ و ئەمەش پلەیلیست و ئەمەش تایتڵەکە بزانین دیسکریپشن چما بۆ هاتووە، ئەمەش لینکەکە و هەشتاگەکە. ئەمە هاتینە کۆتایی چۆنێتی بڵاوکردنەوەی ڤیدیۆ لە یوتیوب. تاکو ڤیدیۆیەکی تر و فێرکارەیەکی تر بە خودای گەورەتان دەستپێڕم. خواتان لەگەڵ.